جانان تۆ بۆ چۆ خرت کرد و ئێمەت لە نێو باوەشی نیشتیماندا تەنها کرد کە تۆ ڕۆشتی ئەی جانی جانانم ڕووداوەکان گەورەتر و کارە ساتەکان دڵتەزێنتر بوون کەچی کەس نەیتوانی وەک تۆ سۆز و هەستی گوزارشکردنیان بە باڵادا بکات تۆ بزانە ئەی شاعیرە باڵا بەرزەکەی نیشتیمان ئەی سنە و بەرە هەمیشە سەوزەکەی کوردستانم ئێستا ئێمە تۆ بزانە ئێمە کەوتینە کۆ چیمان بەسەر هات خودایە ئەم ڕۆژگارە چی بوو بەرۆکی ژیانی گرتی